روشنبیران و چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی و ڕۆژنامەنووسانی دەڤەری گەرمیان جەخت لەسەر ئەوە دەکەنەوە کە هەمیشە لە بۆنە نەتەوایەتی و نیشتیمانیەکاندا لایەنە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان لە ڕاگەیەنراو بەیاننامەکانیاندا جەخت لەسەر ئەوە دەکەنەوە کە دەبێت بۆنە نەتەوایەتی و نیشتیمانیەکان بکرێتە دەرفەتێک بۆ ڕێککەوتنی لایەنە سیاسییەکان، بەڵام بە هیچ شێوەیەک کاری پێ ناکەن. دیارە خۆیان حەز ناکەن ڕێک بکەون. نەگینە هەموو کات لەسەر مێزی دانیشتەکان پێکەوە و بەرپرسەکان دانیشتن و قاقای پێکەنی لێدەن. بەڵام حتما سیاسەتێکی خۆی تە بەتایبەتی لە ئایادەکانی ئازارە خۆشی و نەخۆشەکانی ملەتەکەمان کەوتۆتە ئەم کاتە ئێمە. چی کیمیای بەرانی هەڵەبجە وێ لە یادە ناخۆشەکان یاخود یادە خۆشەکان ڕاوپەڕینەکان بێ دەستکەوتە مێژەکانی گەلەکەمان بێ، بەڵام نەخۆشەکان سەقلالەکەن وەزی خەڵچارەوەکە نە نەخۆشەکان ئەوە لای خۆشیانەمێنێ هیوادارین بە خۆیانە بچنەوە. دیارە زۆربەی حزب کوردستانەکان هەر خۆیان لە بنەڕەتەوە نایانەوێ ڕێکەون. ئەگینە زۆر کات و زۆر دەرفەت هەیە بۆەوەی کە ئەم حزبانە ڕێکەون و هیچ شتێکی ئەو تۆش لە نێوانیانە نەبووە لە ئێستاە، وەکو بینیمان پێشتر تەنانەت شەڕی یەکتریشیان کردووە دواتر ڕێکەوتن. هەر کاتێک بۆنی نەتەواتیەک بێ یاخود هەڵبژاردن بێ یاخود هەر شتێک بێ ئەو کاتی کە پێویستیان بە میلەت هەیە ئەو کاتە داوای ئەوەکەن کەوا ڕێکەون و کە بیانەوێ وا ئەکەن و بەڵام ئەو کاتی کە پێویستیان بە میلەت نەما هەرچ کاتی خۆیان بیانەوێ ڕێک ناکەون یاخود بیانەوێ ڕێکشەکەون، بەڵام بەداخەوە ئەوان هیچ کات بەرژەوەندی میلەتیان نەگەرەوە بۆ ئەوی کە ڕێک بکەون. ئەگەرچی مانگی ئازار بە مانگی سەرکەوتنەکانی گەلی کوردستان هەژمار دەکرێ و لەم مانگەدا ڕاپەڕینی بەهاری 1991 بەرپاکراو، هەر لە مانگەدا لە 23 نەوڕۆز زاگری نەوڕۆز دەکرێتەوە کە چی پاش دوو ساڵ لە بەردەوامی قەیرانەکان لایەنە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان هەوڵی جددیانە داوە بۆ چارەسەرکردنی کێشەکان. کادرێکی پێشکەوتوی حزبی شیوعی کوردستان جەخت دەسەرەوە دەکاتەوە کە نەخشە ڕێگای حزبی شیوعی کوردستان باشترین چارەسەرە بۆ لێکنزیکردنەوەی لایەنە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان و تەواوی لایەنەکانی دیکە ئەم هەرێمە. ئومێ دەکەین جەژنی نەورۆز بێتە دەرفەتێک بۆ هەموو لایەنەکان وەکو لە نەخشە ڕێگای حزبی شیوعی ئاماژەمان پێکردووە. هەلومەرجی هەرێمی کوردستان و ناوچەکە بە گۆڕانکاریەکی چلۆنایەتیا تێپەڕێ کە وا دەخوازێ هەموو لایەنەکانی هەرێمی کوردستان بەتایبەت دەسەڵاتداران هەوڵ و توانەکان یەک بخەن بۆ دەربازبوونی ئەم بارودۆخەی کە ئێستا کوردستانی تایەوە. بڕوای ئێمە نیەت هەبێت دەتوانرێ ئەم واقعە تێپەڕێنین و ئاشتەواییکی باش لە نێوانی هەموو لایەنەکان و خەڵکا دروست بێت و کوردستان بە کەناری ئارام بگەیت. ئەگەر چی لایەنە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان هەمیشە جەخت لەسەرەوە دەکەنەوە کە بۆنە نەتەوایەتی نیشتیمانیەکان دەرفەتێکە بۆ ئەوی ڕێک بکەون، بەڵام لایەنە دەسەڵاتدارەکانی ئەم هەرێمە هەمیشە وەکو دەستەواژەیەک وشەی ڕێککەوتن بەکاردێنن لەگەڵ بۆنە نەتەوایەتی و نیشتیمانیەکاندا و هەنگاوی کردارێکی بۆ نانێن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.